چالاکوانانی مدنی و مامۆستایانی زانکۆ لە دەڤەری گەرمیان لە بارەی یەکدەنگی کورد لە بەغدا و هاوکات پرتەوازەیی کورد لە هەرێمی کوردستان دێنە دەنگ. پێیان وایە یەکدەنگی کورد لە بەغدا لە پێناوی بەرژەوەندی حزبیدایە، نەوەک لە پێناوی بەرژەوەندی باڵاکانی خەڵکی کوردستان. ئەوەش یەکێکە لەو دوو فاقی سەرکردایەتی سیاسی کورد کە لە سەرەتاوە هەیان بووە، لەوێ کۆمەڵێک بەرژەوەندی کۆی کوردوونەتەوە کە ناوێن لێناوە یەکدەنگی و ناوێن لێناوە وشتانە. بەڵام لێرە وا بینین ئەو دامەزراوەی کە ئەو دامەزراوەیانەی کە خۆیان هەڵیان بژاردووە، خۆیان بە شەرعیان زانیوە، وەتە لە مانگی دەی ساڵی پارەوە ئیفلیجیان کردووە و کەسیش نازانێ تا کەی وای لێدێ. کورد لێرە خەمی دەسەڵاتێتی وەکو بڵین چونانی ناوچەگەریەتی و خێڵێکی و ئاینی، بەڵام لەوێ زیاتر نەتەوەیە و بەهێزکردنی پێگەی حزبە وەکو تاکە نوێنەر یعنی لە عێراقدا. لە ڕاستیا یەکدەنگیەکە یەکدەنگیەکی ڕووکەشە جەوهەری نییە. ئەگینا ئەگەر پرسەری خیتابیان کەی تەنها عەلامیە لە ئاسی تاکی ئەندام پەرلەمانەکانیانە لەوێش پەرتەوازەیە کە بینی. ئەگەرچی یەکدەنگی کورد لە بەغدا هێشتا بە گوێرەی پێویست نییە، ئەندامێکی مەکتەبی سیاسی حزبی کۆمونیستی کرێکاری کوردستان ئاماژە بەوە دەکا. گۆڕەپانی ململانی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان کوردستانە، بۆیە لێرەدا ململانیەکانیان زەغبووتەوە و لە بەغدا تا ڕادەیەک کەمتر ململانێ دەکەن. ئەوەی کە لە کوردستان ئەوان ناتوان ڕێبکەون یەکدەنگ بن، مەجمێک هێزی جیاوازن ئەوان کە لێرە لەسەر مەسلەی دابشکردنی مەساڵح و بەرژەوەندیەکانی خۆیان چ لە باری پۆستە سیاسیەکان بێت چ لە بەرژەوەندی ئابووری خۆیان بێت، ئەمانە کێشەیان هەیە و دیارە کێشمەکێشەکان لێرێ لە کوردستانە، یعنی ئەرزی کێشمەکێشەکان ئێرێ. تاوان لە بەغا ئەوان لە بەرامبەر هێزێکی ترە دەرەکەون کە هێزەکە هینەکانی خوانین، هێزەکانی ناخوانین، هێزێکی ترن کە بە پێی لێکدانەوەی با بڵین چ حزابی کوردی و حزابانی کە با بڵین بە چ ئیسلامی کوردی و ئیسلامی بڵین قەومی ئەمانە ئەولا بە بێگانە ئازان. ئەگەر بەرژەوەندی حزبی و لە لیستە کوردستانەکان بکا لە بەغدا یەکدەنگ بن، ئەوا پێویستە لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان بیر لەوە بکەنەوە کە بەرژەوەندیە باڵاکانی خەڵکی کوردستانیش لە هەرێمی کوردستان وا پێویست دەکا یەکدەنگ بن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.